ئای هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵمەتە، هەمووی لە تاو جوانیتە، جەرگ و دڵم لە دلەتە، شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە حەسرەتە، بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە، لە دارەی ئەو دنیایەی شێوەک و من نیگبەتە، من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە، نازانم بۆ ئەو خەڵکە بە من و تۆ ناڕەحەتە، ئەوەی دوودڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە. جوانی ئەو هەم نەدیتیە لەناو ئەو مەملەکەتە، بۆ ئەمە فەڕاڕەی بەندەی وا لە خزمەتە، شادی ئەمە خۆشناوی بە سام و بە هەیبەتە، قاچاخچی فەڕەنسایە لەو دنیای بێمنەتە، بۆ ئیدریس خۆشناوی وەک ڕەیس عەشیرەتە، کەیفی شەقڵاوەی خۆشم دەوێ هەڵبەتە، شادی دیار گوستانی وا دەیڵێم لەو بابەتە، وا دەیڵێم لەو بابەتە. ئای لەبەرە و بەژنەی دەمرم هەڵچوە دەڵی چنارە، لەبەرە و کەزگەت دەمرم ڕەشا دەڵی ڕەشمارە، لەبەرە و چاوەت دەمرم چەند لە مەست و خومارە، لەبەر سەر کوڵمەت دەمرم دەڵی گوڵی بەهارە، لەبەر سەر سینگت دەمرم پڕ لە خۆخ و هەنارە، ئاوا تو ئارەزوومە بۆ جێت ببم بە گوارە، شێت شەیدای جوانی تۆم ئەو خوایە ئاگادارە، بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە، خۆشترین کاتی ژیانمە کاتێک کە تۆم لێ دیارە، دەست هەڵناگرم لە باڵت بمبەنە پای سێدارە، باڵای تۆ بۆ من نەوی جێ دێڵم ئەو هەوارە، هەدوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە، دەنێرمە خوازبێنی تۆ چیم خزم و کەس و کارە، بۆ ئەمە فەڕاڕەی دەمێنێ ئەو یادگارە، شادی ئەمە خۆشناوی لەنێو فەڕەنسای دیارە، قاچاخچی فەڕەنسایە دەیناسم بە دەمارە، بۆ ئیدریس خۆشناوی بۆ من جێی ئیفتیخارە، دۆستی دێمە کاریە ئەو خوایە ئاگادارە، کەیفی شەقڵاوەی بەندەی بۆ خزمەتکارە، شادی دیار گوستانی بەناوبانگە لەو شارە، ڕەوەندێ مەکاری دەیڵێمەوە دووبارە، شاد بێ زریان قەراتی زەفتی کەللە و نەوارە، زەفتی کەللە و نەوارە. ئای کەسم نەدیوە وەک تۆ، وەک تۆ جوان و بێوێنە، لە کەی جێم بێڵیامان مەڕۆ دڵم مەشێنە، لە تاویش خوجوانی تۆ جەرگ و دڵم پڕ خوێنە، بە خەندەوەی نیگام کە بە ناساوت هەڵبێنە، ئاگری خەم و حەسرەتم لە دڵدا دامرچێنە، لەبەر خاتی چاوی تۆ هەولێر خۆشترین شوێنە، بۆ دنیا کاول نابێ جار جارە بمگوێنە، بە گۆشەی ئەو چاوانت هەست و هۆشم بڕفێنە، حەقا و نیگا و نازی تۆ شیرین و خەم ڕەوێنە، ڕەوەزی عەسەن مەلای بژی مەردی بێوێنە، ڕێبینی لەندەنی گورزی قەڵا ڕوخێنە، شادی بەختیار خۆشناوی وەک شێوی هندرێنە، بۆ ئەمە فەڕاڕەی بە جوانی تێم ڕامێنە، قاچاخچی فەڕەنسایە زانیم دوژمن بەزێنە، شادی ئەمە خۆشناویە و بۆ تۆی دەڵێم لەو شوێنە. ئای لە تاویش خوجوانی تۆ ئەوڵم مات و مەلولە، هێندە شەیدا یەکدینە بووینە گوڵ و پەپولە، ناوێرم پێ بڵێم ماچێ ڕای دەپەڕێ عەجولە، شەوان تاکو سبیانێ بە فەیسبوک مەشغولە، خوایە بیکەی بەنسیبم بە چاو ڕەشەی قژلولە، دەنێرمە داواکاریت. هەرسێکی پیاو مەعقولە، بەندە لە دووری ماڵت دایمەن مەستێکی فولە، شەو و ڕۆژ لە مەیخانەی مەستی بادە و کحولە، قوربانی چاوی تۆ بێ هەرچێکم پارە و پولە، ئیسکانت لە سەر گێڕم مەخسوس باخچەی پەپولە، بۆ عەمە فەڕاڕەی شاد بێ ئەو پیاو ماقولە، شادی عەمە خۆشناوی پێم نەڵێی بێ وسولە، بەندە ئیدریس خۆشناویم بۆ مات و مەلولە، سادق ڕواندزی پیاوانە و بە وسولە، لە خۆشی ئەو سادقەی دەوتمە دۆشکەی لولولە، بەو ئەنگوستیلەی دەستم ئەوساڵ بازاڕم فولە، ئەوساڵ بازاڕم فولە. ئایا شەدڵداری ناکەم لە پاش چاوی شیلانێ، بە پێش دەرکەیاندا چووم دوونێ وەختی نێوڕانێ، توش هاتم بە سازوانێ لە ناوەندی کۆڵانێ، خۆ گەردەنی دین نەداریت لەبەر مۆری و مەرجانێ، داسێکی لەبەردا بوو عەینەن پەلکی ڕیحانێ، ساکی و چۆنیم لەگەڵ کرد دەیگۆ بۆ نایە ژوانێ، شەوێ لۆ چوومە ژوانێ تەڕ بووم لەبەر بارانێ، خۆم ماوێشتە عەسارێ زاکتم با کەس نەزانێ، جوانێ دەستی ڕاکێشام هەستان چووینە دیوانێ، دەیگۆ وەرە ئامێزم ساردە شەوی زستانێ، دەستت بێخە نێو دەستم سەر لەسەر سینگم دانێ، لە تەنیشت یەک ڕاکشاین هەتا مەلای سبیانێ، نەوێرام توندی ماسکەم دەست دەکا بە گریانێ، جوانی وەک تۆم نەدیتیە لە عێراق و ئێرانێ، لە شنۆیە و لە لازانێ، لە ساوڵاغ و لە خانێ، لە چوارقوڕنە و لە ڕانێ، بۆ عەمە فەڕاڕەی بەندە بەندی بۆ دانێ، ئاگای لە ئیدریسی بێ خودای عەرز و عاسمانێ، شادی عەمە خۆشناوی با نەڵێ لێم ناڕوانێ، ڕەوەز عەسەن مەلا بە سوورەتی قورعانێ، لەگەڵ ڕێبین لەندەنی بەندە بەندی بۆ دانێ، شادی بەختیار خۆشناوی با نەڵێ لێم ناڕوانێ، کاک سادق لێرەیە بە خودای عەرز و عاسمانێ، ئەوەن گوستیلەی دەستم هینایتم لە ئێرانێ، لە دەستی هەر کێ بێتن بەخوای دەستە عاسمانێ، بەخوای دەستە عاسمانێ. بەو خودایەی تەنیایە و بێ شەریکە، ئەستێرەی بەختم و نام لە ئاسمانی تاریکە، هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێ بەریکە، ئەوەی کە لە بنت دەینی و بە ڕووخانت خەریکە، یانە دۆستی ژیانیتە یانە خزمی نێزیکە، یەکێک زانت مەرد نییە هەتا زووە سەرفی کە، شێت و هاوڕێی باشی بوو بە خۆی پاشا و مەلیکە، بەندەی تۆمە ئیلاهی ڕوحمێ بەمنی یاخی کە، هێندەم لە تۆ داوایە نامەوێ هیچی دیکە، هەر کەس خیانەتی لێم کرد تۆش ڕیسوا و ڕوو ڕەشی کە، بۆ بژار تارانی کەلیمەم پڕ تاکتیکە، بە کوێری چاوی دوژمن ئازاد بوونی نێزیکە، شاد بێ عەباس فەڕەنسی خوایە بێم زەڕەتی کە، عوسمان سوورچی لێرەیە چاو لە ئامانج یاخیکە، لەگەڵ وەستا سۆرانی کەلیمەم پڕ تاکتیکە، شادی ئەحمەد تەنیایی دەڵێی کوڕە مەلیکە، لە خۆشی ئەحمەد تەنیایی هێمن لێی دەو گرژیکە. ئای شێت و لێوانم دەکەی کە دەتبینم ڕوو بە ڕوو، دڵدارم خۆشەویستم تازە ناکەم بێت و هێندەی بە دوای تۆ کەوم لێم نیشتە ڕەنجی مردوو، ئەتۆش بە زەین نایێ بانگی غەمبار و ماندوو، هەرە من و ئەتوو ماینە و عەشقم پێک شاد بوون هەموو، شەرتە لێمە خواز بێنیت تەنیا لوتفێ بفەرموو، دەترسێم لەوەی داخت. بە زۆری بتداوە شوو، بۆ وازمان لێ نایەنن بەدکار و خەڵکی بەدخوو، سازوان بۆ خۆت دەزانی سیم بە سەرا بێ لەسەر توو، توانم نەماوە لەی لە دوات بکەم مەعتوسوو، حەقە ئیشقی من بۆ توو بنووسرێتن لە مێژوو، شادی شێخ بەدرخانی ئەوەندەی دەڵێم بۆ توو، سادق ڕواندزی چاو دەبڕمە چاوی توو، بۆ هونەر ڕواندزی بۆ کوڕانی لێهاتوو، عومەر ڕواندزی سەرکەوتوو بێ سەرکەوتوو، شادی ئەحمەد تەنیایە ئەو بەندەی دەڵێم بۆ توو، هەرچێک تەڵاقم کەوێ شانازی دەکەم بە توو. مەردی مام ئیدریس خۆشناوی خۆشەویستم. ئای کوردستان وڵاتەکەم دەڵێی بەهەشتی خوایە نەفرەت بێ لە دوژمنان چاویان پێمان هەڵنایە یان وڵات ئازاد دەکەین یان دەمرین لەو ڕێگایە هەر ڕۆڵەی ئەو گەلەیە قارەمان و ئازایە بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەم گیان فیدایە ئەوەی سەنگەری گرتیە پێشمەرگە و گەریلایە لەناو هەموو دنیادا گەلی کورد بێنەوایە ڕۆژهەڵاتی ئێرانە ڕۆژئاواشی سووریایە لە باشووری عێراقە لە باکووری تورکیایە هەموو دوژمنی کوردن ڕووڕەش بن لە دنیایە تورک و عەرەب و فارس لەگەڵمان تەبایە ئازادی و سەربەخۆیی کوردیان پێ ناڕەوایە کوردیش وەکو وڵاتان خاوەن خاک و ئاڵایە خاوەن چەندی سەرکردەی بوێر و بەتوانایە مێژوو لە یادیان نەکا لە بۆ هەتا هەتایە کورد خاوە شێخ مەحموودە مەقامەکەی باڵایە خاوە سەرکردەی بەرزی وەک قازی پێشەوایە خاوەنی شۆڕشگێڕی وەک مەلا مستەفایە شێخ سەعیدی پیرانیش ناوی لە مێژوودایە شێرم شەهید قاسملوو شەهید بوو لەو ڕێگایە سڵاو لە سەرۆک ئاپۆ لە دڵی هەمووماندایە مام جەلال لە یاد ناکرێ لە بۆ هەتا هەتایە کاک نەوشێروان مستەفا ڕۆحی ئەو کارێزمایە سەرۆک مەسعود بارزانی بۆ کورد تاکە هیوایە بۆ کورد و بۆ کوردستان هەردەم پشت و پەنایە بەدڵ دەپاڕێمەوە لەو خوایەم تەمەنایە خوێنی شەهیدەکانمان خوایە نەڕوا بەزایە لە کوردستان بە دوور بێ هەرچی دەرد و بەڵایە شاد بێ ئەمە فەڕاڕە قاچاخچی فەڕەنسایە بۆ ئەمە خۆشناوی دەستورم لەسەردایە شادی ئیدریس خۆشناوی کوردی ڕوکنی دنیایە دۆستی کاک ڕەوەندیە لە یەک نەمر خودایە دووبارە بۆ ئیدریسی قارەمان و ئازایە. ئای کوردستان وڵاتەکەم باشتی گشت جیهانی تا دنیا بە دنیاە لای دڵی هەموومانی هەر لەگەلی کورد جوانە ئازای و بەرخودانی فیدای ئەو ڕۆڵە کوردم سەژی دەکاتە شانی گیانی خۆی فیدا دەکا بۆ خاک و نیشتیمانی سڵاو لە هێزی پێشمەرگە چۆڵ ناکاتن مەیدانی ئەو خاکەی دەپارێزی لە دەستی دوژمنانی دەبێ میللەتی کوردم چی بووبێتن تاوانی تورک و عەرەب و فارس بووینە دوژمنی گیانی هەموو چاویان بڕیتە نەوت و خاک و سامانی هەر یەکە و بە زۆرێکی دادەڕێژێ پیلانی لە سایەی دوژمنانە دوشمان لێ ماڵوێرانی هەر ڕۆڵەی ئەو گەلەیە دەبێتن بە قوربانی گەلی کورد بە تەنیایە خودایە پشتیوانی هەرچێ دژ بەو گەلەیە نەفرەت بێ لە ویژدانی شادی ئەحمەد تەنیایە دانیشتم شان بە شانی بۆ ئەمە فەڕاڕای مەردی و لە مەردەکانی شادی ئەمە خۆشناوی یادی دەکەم بە جوانی بۆ ئیدریس خۆشناوی خۆم دەکەم بە قوربانی دۆستی دێمە کاریە چەند مەردە خوا دەیزانی ڕەوەز ئەسەن مەلای بەسلامەتێ زریانی لەگەڵ ڕێبین لەندەنی بژین بە شادومانی سوکەی بەختیار خۆشناویم هەروا دەبێ گۆرانی.